سلاتان لێ بەهاڕێیان گەڕامەوەلاتان لە ڤیدیۆیەکی نوێ بۆ چۆنێتی مۆدکردنی سانادرێس بۆ مۆبایل. لە ڤیدیۆیەکدا تەنها باس لە ئەو سیارانە کە یانە وشتانەی کە بەتەنها بە دیف بە دی ئێف ئێف ن حکومەوانە کراشیتیان نیە و هیچ کێشەیەکی نییە. ئەم وێبسایتە مێناوە گشت شتەکانی بۆ مۆبایلە، وەک ئەبینن جی تی سانادرێس کارس ئارپلین تەیارێ و ئەمەش بایک ماتۆر و بەوت و کارسوور ئەم شتانە. ماپەکانیش بۆ خان و شاروشتی وایە و مۆدسیش وەکو مۆدمین و ئەم شتانەیە. سکینیش پێکاتوە لە قژ و جلو و ئەم شتانە. سەیف دیژە هاکە مەرحەلەکە نەمی برا و ئەمەش دەمانچێ. و هاوڕێیان ئێمە لێرەیە بەشێکی ترمانەیە سێرچە لێرە لەم سێرچە هەر ناوی سیارێکمە نووسی پێویستە دی ئێف ئێفی لەگەڵا بنووسین و لێرە داونلۆد دەکەین و پاشان ئەگەر دای نەبزن ئەم ناوە لێرە کۆپی بکەن چن بۆ ئەم وێبسایتیان. لەم وێبسایتە ناوەکە لێرە دانێن وەکە بینن لێرە هێنای ئەو کاتە لێرە دابزێنی و پاش ئەوەی دامەمەزان بۆ مانەکە بە فایلێک وەکە بینن من دامەزانوە لەناو فایلەکەیە فایلەکە بنەوی لاندستاڵ دی ئێف ئێف. ئەم لاندستاڵە کۆپیەکەینە شوێنێک یان فایلێک بۆ خۆ دروستکە. من فایلێک دروستەکەم بە ناوی بیست جی تی ئەی بۆی بکەیتە یەکەمەکان. وەکە بینن ئێسا فایلەکەمان لێرە و پاشەوە پێویستمان بە بەرنامەی جی تی ئەی ئیمیج تووڵە. ئەم بەرنامەیە لە دیسکریپشن لینکەکەیتان بۆ دانێم و وێبسایتەکەش هەردووکەن. لێرەیە ئۆپن ئەندروید داتا ئەچین فایلی ڕۆکستار فایلی ڕۆکستار بدۆزەرە و فایل تێکست دی بی جی تی ئەی سری ئیمێج. لێرەیە ئەم سێ نوختەیە و ئەدت فایل وز ڕیپلەیس. لێرەیە ئەم بەم داشە بگەڕێنەوە دواوە هەتا ئەچن بیست جی تی ئەیەکی خۆمان و لاندستاڵ دی ئێف ئێف. لێرەیە سەلێکت دەکەین پاش ئەوەی کە سەلێکتەکە تەواو بوو ڕیبیلد بکەن و پاش ئەوەی ڕیبیلدەکە تەواو بوو ئێستا بچن ناو یاریەکە. ئێستا ئەمە چۆتە سەی جێی سەیارەی لاندستاڵ کە یەکەم سەیارەیە لە مۆدمین و کە بیخینە بەرچاومان و هەر سەیارەیەکە چێتە شوێنی دانەیەکی تر. سا چینە نێو یاریەکە. هەوڕێیان لەم ڤیدیۆیە تەنها باسی فایلی دی ئێف ئێف مان کرد. لە ڤیدیۆکانی داهاتوو باز لە سەیارانە شەکین کە بە تی ئێکس دی ئەنگوازرێنەوە، بەڵام فایلی تی ئێکس دی کراشی شیتی ئەکەوێ. ئەبێ ئاگاداری ئەو خاڵە بن. فایلی تی ئێکس دی فانوبۆی سەیارەکەیە یان جوانکاری یان هەر شتێک کە پەیوەندی بە سەیارەکە. ئەگەر بێت وەر سەیارێک تی ئێکس دی لەگەڵا بێ و نەیکەیت ئەوە سیارەکە تەنها سپیە بێ، ینی ڕەنووبووەکەی نیە، بەڵام بە دیف هیچ کێشەیەکی نابێ و ئەگەر ئەوەی تەنها دیفە بێ. ئێستا وەکە بینین ئەوە سیارەکەمانە ئێمە لە شوێنەکەمان بۆمان دەن لە شوێنی لاندستاڵ. وەکە بینە ئەگەر هەر سیارێکی شتانویست ئەمە تا لاندستاڵکە. هەر سیارێکی کەشتانویست بی گۆڕن چنین سەیارەکە دانێن و سەرکە و ناوەکەیتان لەم سوچە بپیشانێت. ئەمە کۆتایی ڤیدیۆکە بوو. شاڵا بۆ ڤیدیۆیەکی تر باز لە تی ئێکس دیش ئەکەین. سابسکرایبی چەنالەکەمان بکەن بۆ بینینی گشت ڤیدیۆی.